بۆەوەی لە سەرتاسەری هەرێمی کوردستان و سنووری پارێزگای هەولێر پۆلێک لە کارمەندانی تەندروستییان دەرچووی پەیمانگەکانی پزیشکی وەکو خۆبەخش کاواکاریان کردی لە کەرتی تەندروستی ئێستا بەردەوامیان دەبێت ئامانزەکانی ئەوەیە کەواڕاهێنانی پراکتیکی زیاتر بکەن لە کەرتی تەندروستی و هەروەها ببێتە هۆکارێکیش بۆ ئەوەی دەرفەتیان بۆ بڕەخسێتن لە کەرتی تایبەت یاخود لە کەرتی گشتی بتوانن بەردەوام بن لە خزمەتکردنی کەرتی تەندروستی و هەروەها پێشکەشکردنی خزمەتگوزاری باشتر بۆ هاوڵاتیانی شاری هەولێری خۆشەویست و هەرێمی کوردستان. ئەو پرۆژێ پێکهاتووە لە پەرەپێدانی توانای دەستوە تازەکانی بوارە پزیشکان لە هەرێمی کوردستان لە چوارچێوەی سیستەمی خۆبەخشی ناوەندی ئاوبەشی هەمانگی قەیرانەکان باوکاری و هەماهەنگی وەزارەتی تەندروستی و بەرەبەرایەتی گشتی تەندروستیەکان لە پارێزگاکان و ئیدارە سەربەخۆکان و بە پاڵپشتیدارایی تەکنیکی فەرمانگەی پەرەپێدان نێودەوڵەتی ئەڵمانیا جی ئای زێت و یەشێتی ئەوروپا ئامانجمان ڕەخساندنی یەکەم هەلی کارە بۆ دەرسوە تازەکان بۆ ماوەی دوو مانگ ئەوانە خولی مەشق و ڕاهێنان دەکەن لە نەخۆشخانە و ناوەندە تەندروستیەکان بۆ ئەوەی بتوانن شارە ئەزموونی پراکتیکی دەستەبەر بکەن. خاڵی یەکەم، خاڵی دووەم دەرفەتی کارە ئێمە هاوکارێکی دارایان دەکەین بۆ ماوەی دوو مانگ و ئامانجی سێمیشمان بەڕاستی پاڵپشتیکردنی کەرتی تەندروستی